جاي من عالمة جيك مين دلداري ما جيك مين دلداري ما يستابو من سليماني چنجه یادو چنجه خولا دور لچوی عزیزان هوای چی ازگار چولا هوای چی ازگار چولا همو شویک یادا کانی بناو دلما بیتو دچه بلا صداق سلیمانی قد لجاری امیر بو روژا جنین جهان توبون ما روژا جنین جهان پیروزگر لبل ما همو جنین شورشگر و جنین کردستان جیانا خدایا ما همو وانجی آمبیرانین ما همو سلاو و رز خوش بو ایرو جنین شورشگر در روژلات و روژاوادا شهر دکن ما وانجی بیرانین ام سلاو و حرمتی جوان را دشینن جبی روژه گریم دا ئەمەش بە شانازیەوە هێروخانە هێرۆ برێم ئەحمەد کە زۆرینەتان وەکو کچی هۆنەری بەناوبانگی گەلەکەمان مامۆستا برێم ئەحمەد دەیناسین و لە هەمان کاتیشا بە شانازیەوە هێروخان لە ساڵی 1948 لە باشووری کوردستان لەدایک بووە و یەکەمین ژنی کورد بووە کە یەکەمین ژنی سەرکردەی کۆماری بڵێن عێراق بووە کە ئەویش بەڕێز جەلال تاڵەبانی خێزانی جەلال تاڵەبانیە و لە هەمان کاتیشە هێرۆخان ئەو ژنە قارەمانەیە کە هەرچی ئەرشیفی شۆڕشی ئەو کاتەی ئەرشیف کردووە لە هەمان کاتیشە داهێنەر و دروستکەری کەناڵی خاک تیڤ لەگەڵ کورسات حيران استمتعتي بشوبك تجار دلا نهابيني نهابيني دوباره روژا جنی جهانی پیروز دکم چالاکی پر خوش بو گلک خوش تر باس بو بری هر چیز سپاسین تایبت جنی کرد دکم ام سترانم گوتن پیامم گوتن گلک خوش تر باس بو گلک سپاس